سلێمانی هونەرمەندێکی دیاری شانۆ و درامای کوردی لەدەستدا، عەبدوڵڵای خەیات. زیاتر لە 40 ساڵ کارکردن لە بواری شانۆ و دراما. لە تەمەنی 57 ساڵیدا بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە کۆچی دوای کرد. ئەم هونەرمەندە ماوەی 18 ڕۆژ لە نەخۆشخانی تایبەتی کۆرۆنا لە سلێمانی مایەوە، دوجار بەهۆی کاریگەری ڤایرۆسەکەوە چاوەکانی لێک ناو هاوڕێ و خێزان و کەسوکارەکەی دڵتەنگ کرد. هونەرمەندێکە بەشێک بولێ یادگاریەکانی شاری هەڵەبجە و هونەری هەڵەبجەی خۆشەویست، کاگەڵا لە هەر کۆڕ و گرروپێکا بووبێ پیاوێکی خۆشەویست و بە ئەمەک و ڕەوشت بەرز بوو. بەداخەوە ئەکتەرێکمان لە چی شوو بە هۆی بەڵای نەگریسی کۆرۆناوە کە ئەکتەرێکی دەگمەن بوو کە درەنگ خەڵکی وا دروست دەبێتەوە شوێنیان بگرێتەوە، کاگەڵا هونەرمەندێکە خۆشەویستی هەمومان بوو. عەبدوڵڵای خەیات بەشداری لە دەیان شانۆ و درامای کوردی کردووە. لە درامای وەسێتنامە بە نازناوی گوڵی بامیە زیاتر ناوبانگی لای هونەردۆستان درەوشایەوە. جان لە دەستدانی و هونەرمەندە لای هاوپیشەکانی کلێنێکە و بە ئاسانی جێگەی پڕ نابێتەوە. سەندیکای هونەرمەندانیش دەڵێن ناوی عەبدوڵڵای خەیات هەمیشە بە درەوشاوەیی دەمێنێتەوە. کاک عەبدوڵڵا کارەکانی خۆی واکە کە ناوی بمێنێتەوە، کارە هونەریەکانی ئەو خۆشەویستی کە لەناو خەڵک هەیەتی، ئەو کاراکتەرانی کە لە دراماکانە بەرجەستەی کردوون وای کردو خۆشەویستی خەڵک بۆ خۆی بکە. دیارە هەموو هونەرمەندێک خۆی توانێت هەم ناوی خۆی بە زیندوێتی بێڵێتەوە، هەم ئەکرێوە لە خۆی بکاکە بە دوای کۆچیە ناو ناوبانگی نەمێنێ. من زۆر لە هونەرمەندان بەوە دڵگەشین کە خزمەتی زۆریم کۆمەلگایان کردووە و خۆشەویستی خەڵکیان بۆ خۆیان بەدەستێنەوە. بۆیە من دڵنیام ناو و یادگاریان بە زیندوی ئەمێنێتەوە. یەک لەوانە کاک عەبدوڵڵاوی و جانی شادێ. عەبدوڵڵا حەمە ساڵاح ناسراو بە عەبدوڵڵای خەیات لە ساڵی 1964 لە هەڵەبجە لەدایک بووە. خوێندنی سەرەتایی هەر لەو شارە تەواو کردووە. دواتر لە شاری سلێمانی ئامادەی پیشسازی تەواو کردووە. یەکەم کاری هونەریشی دەگەڕێتەوە بۆ ساڵی 1979 کە بۆ یەکەم جار لە سەر تەختەی شانۆ دەستی پێکردووە. دواتر بەشداری درامای کردووە. ماوەی 42 ساڵ لەو کاروانە بەردەوام بوو. پیشەشی خەیات بووە، بۆیە بە عەبدوڵڵای خەیات ناوبانگی دەرکردبوو. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.